ئەم ئایەتەش موفەسیرەکان زۆریان لەسەر ئەوەن وەکو کە حەدیسی بوخاری و موسلیم هەیە لەسەر چی هاتۆتە خوارەوە، هەندێک ئەڵێن لەسەر موسڵمانانی مەککە بە عام هاتوونەتە خوارەوە، هەندێکیان ئەڵێن لەسەر ئەوانەی کە هیجرەتیان نەکرد لەسەر کافرانی قوڕەیش، هەندێک ئەڵێن لەسەر ئەوانەی کە هیجرەتیان نەکردبوو، هەندێکی تریشیان ئەم ڕیوایەتە دێننەوە. دایکی ئەسمائی کچی ئەبوبەکر، ئەبوبەکری سدیق، ناوی قەتیلە بوو، قەتیلەی کچی عەبدوعزا. ئەم ئافرەتە کە دایکی ئەسماءە هات بۆ زیارەتی ئەسمائی کچی، دیاریشی بۆ هێنابوو، بەڵام هێشتا کافر بوو. ئەسما لە دەرگاوە پێی وت، وتی، دایە گیان، نازانم ئاخۆ بۆم هەیە بتهێنمە ژوورەوە یان نا، با بچم پرسێ بە پێغەمبەر بکەم علیە الصلوة والسلام. دایکی خۆیەتی، ئەمیش ئافرەتە، ئەوەی هاتووە بۆ لاشی ئافرەتە، یەعنی ئەبێ مەجالی ڕەحم و شەفەقەتەکە زۆرتر بێ، ئەوجا کە چوو پرسی کرد بە پێغەمبەر علیە الصلوة والسلام فەرمووی، بەڵێ ڕێگای بدە چونکە سیلەی ڕەحم لەگەڵ خزمی کافریشا ناپچڕێ. مادام ئەم خزمە، بزانە بیدایەتی ئایەتەکانم باس کرد باسی وەلاء و بەڕائێکی موتڵەقە کە بەو شێوەیە، یا ایها الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیهم بالمودە وقد کفروا بما جاءکم من الحق یخرجون الرسول وایاکم ان تؤمنوا باللە ربکم ان کنتم خرجتم جهادا فی سبیلی وابتغاء مرضاتی تسرون الیهم بالمودە وانا اعلم ما تسرون وما تعلنون بەو شێوەیە. ئەمجا دێتە سەر ئەوەی کە لەگەڵ ئەو هەڵوێستە قورئانییە کە مادام لەسەر ئەساسی ئیمان هەڵوێستم لە خزمەکەم وەرگرتووە، ئەمەی تریشان هەڵوێستێکی تری ئیمانی و قورئانییە، قەیناکە ڕەفتارێکی باش و نەرم و لەسەر خۆ لەگەڵیانا بکەم.